ئەم ڕفرۆندومەی ئەنجۆم درەوە نەبوو فەرسکردنی ئەمری واقعە و نەبوو دیاریکردنی سنوورە، بەڵکو بوو ئەوە بوو گەلی کوردستان بە شێوەیەکی دیموکراتی و ئاشتیانە ڕێی خۆی لەبارەی چارەنووسی خۆی دەرببڕیت. جارێکی تر داواتان لێ دەکەم وەرن بۆ بە گفتوگو چارەسەری کێشەکان بکەین. داوا لە بەڕێز حەیدەر عەبادی و هەموو هێز و لایەنەکانی عێراقی دەکەم ئەوانەی بڕوایان بە گفتوگو هەیە دەرگای حیوار دانەخەن، چونکە تەنیا حیوار و گفتوگو چارەسەرە. ئەگینە هەر سزایەک لەسەر گەلی کوردستان دابنرێت، خو لە ئەنفال و کیمیاباران و کۆمەڵکوژی و نان بڕین کاریگەرتر نابێ. لەبارەی وڵاتانی دراوسێش ئێمە نامانەوێت بە هیچ شێوەیەک هیچ گرفتێک بێتە پێش. باشترە ئەوان هاوکار بن و ڕۆلی ئیجابی بوو چارەسەری گرفتەکان لە نێوان هەولێر و بەغدادا بگەڕن. کۆمەڵگەی نێودەوڵەتیش دڵنیا دەکەینەوە کە ئێمە لە ئێستاوە ئامادەی گفتوگوی جددین بوو چارەسەری کێشەکان لەگەڵ بەغدا و تەکیدیش دەکەینەوە کە ئێمە بژاردەی ئاشتیمان لەگەڵ هەموو لای هەڵبژاردووە. جەخت لەوە دەکەینەوە کە بەشێکی کاریگەر دەمینینەوە لە ناو هاوپەیمانی نێودەوڵەتی لە شەڕی دژی تێرۆر و لە بارەی ئاوارەکانیش کە ئێستا لە هەرێمی کوردستانن. ئاوارەکان خوشک و برای ئێمەن و کوردستان ماڵی خۆیانە و لە هەموو کاتێک زیاتر پارێزراو دەبن.